بەس لەسەر جەریدە و لە تەلەڤیزیۆن دانیشن مافی مرۆڤ هەیە، ئەمە هەیە، ئەوە هەیە، خوا عەلیمە ئەسڵ و ئەساسی نییە. ئەوەی نەیبێ ماف مرۆڤ مافی نییە، مرۆڤ مافی نییە. دانیشتە لە پەرلەمان داوای مافی ئاژەڵەکە، تۆ سێم ڕابواردنەکە کاکە، ئەمان ڕابواردنەکە بۆ خەڵکەیەکەن. کام ماف، کام شت؟ شەش حەوتە لە بادنان گیراوە، حوکمیان تەواو بە بەریان نایەن، یعنی خەڵکە خەنە سەرەوە بێ مەحکەمە دایانە سەر چۆن عەفو. دوایی وەڵا نەمانزانی تۆ بەڕاستی خوشکی بەڕێز پرسیارێکە کرد کە لە کوردستان وجودی نییە، نەک لە کوردستان، ئەوە تا سوید ببینە لەبەر بەرژەوەندی خۆی گەنجێکی تەسلیم بە تورکیا کردو. تۆ برا، یعنی مافی مرۆڤ واللهی لە هەموو عالەم، بەس ڕابواردنەکە بەو خەڵکە بۆ بۆی هەتا ما ئاین بین، یعنی ژێردەستە بین، بیر نەکەینەوە. داوای مافی خۆ دەکەی بە کێبڵ و بە شەق جواب تایاتەوە. قوتابی زانکۆ داوای 40,000ەکە بە کێبڵ و بە دژەجۆ دوایەکەوێ، کۆڵان بە کۆڵان غازی فرمێسکی بەسەراکە. داوای چیەکە؟ خۆ ناڵێەوە بڕوخێن، ئێوە هەرماون لە کۆڵمان نابنەوە، بەزەڵە 40,000م بەرێ بۆ مەعیشەتی خۆم نایاتێ. و ئەمە مافی مرۆڤ پێوەندایکەکەم واللهی وجودی نییە. بەخوا من بە ڕەئی خۆم ئەوەی ناوی مافی مرۆڤ بێ لە نیوەی جیهانە وجودی نیە، نەک لە کۆری هەرێمە. قسەیەکە و فڕێ ئێر و تەواو. چۆن بە یەکگرتووی میلەت، میلەت یەک دەست بێ، هەموو یعنی مەسەلە هەموو بە یەک دەست کە چینێک هەڵەسە داوای مافی خۆیەکە، ئەوانی کەش پشتگیری بکەن، پشتگیری بکەن و جادە و مادە داخرێ. قوتابی خەڵکی سلێمانین لەسەر جادە ڕاکەن، باوکی دانیشتوە دوکانەی کردووە، ها کوڕەکەم ڕاکە، ئەی بڕا چپاڵی کاکە بۆ تۆ دوکانەکە داناخەی؟ ئەوەی کۆمەڵگاکەمان چۆن هەڵوەشاوەیە، ئاوا سەیرەکەن ها چۆن ڕاکا و پۆلیسە لێیە. ئەی لەوە ئێوە وەکو تۆ لە تۆ ژاو پۆلیسە. ئەوە مشکلەکە ئێمە یەکگرتوونین لە هەڵوێستمانە. هەڵوێست ئەو هەڵوێستەیە کە وتیان کەمەندام مزاهرە خۆپیشانەکە بۆ دەرماڵەکەی ئەبێ بێکەن لە ئەوانی کەش پشتگیری بکەن. بەس لەناو میللەتی کووردا ئەو شتەمان نوقسانە و نیشە، باوەڕ ناکەم دروستیش بێ. کرێ بڵێن لەناو کوردستانە مافی مرۆڤ وەکو پێویست نەدراوە. من وەکو خودی خۆم کە خوێندکارێکم، هیچ ئەو مافانەی کە هەمە دەستەبەر نییە بۆم، هەن لە ڕووی ئەو شوێنی کە تیا ئەخوێنم و هەم لە ڕووی هاتوچۆکردنیشەوە کەمێک قورسە ژیانکردن لە ناو کوردستانەوە مافەکانیش. ما خۆمان زانین کە کێ سەبەبە لە گەورەکانەوە تەنها بچووکەکانیشمان کێشەی تیا، لەبەرەوەی خۆمانین کە ئەوە قبوڵ ئەکەین کە غەدرمان لێ بکرێ. ئەکرێ بڵێین لە بچووکەکانەوە دەست پێکا ئەم غەدرە هەتاکو گەورەکانیشمان. وەڵایی ڕێگای وەرگرتنەوەی ماف زۆرە، بەڵام هەم دەسەڵات هەم حکومەت وای لێ هاتووە کە بە زۆر نەبێت ناتوانین داوای ماف بکەیتەوە، کەواتە بە زۆرم لێ مافەکانی خۆت وەربگریتەوە.